من پێشتر پەنجەرەم بێهوودە نووسیبوو. ئەگینا دایکم پاییزان وەڕەز دەبێ و ئاوەدانی بە جادەدا بۆنبەستە. ئێوە بڵێن شیعرێکی سەرەتانزا بۆ هەڵویستن. دایکم بە مامۆستای گوتبوو، کەریم عادەتی بە نووسینی باران هەیە. ئەو باران هەمیشە بە ڕەنگی زەرد دەنووسێ. بارانەی تازە. تەنیا دەنگێک و دەڵێن کوێستانچی دێنەوە. دایکم پێکەنیبوو. ساکێکی پڕ لە بارانی بۆ هێنابووم. مامۆستا بە منداڵەکان دەڵێ، باڵندەکانی قەفەس بە ڕەنگی زەرد بڕازێننەوە. منداڵەکان خێرا قەفەسەکە دەسڕنەوە. من لە ناو لاپەڕەکاندا قەرەنتینە کرابووم. کە باران زەرد هەڵگەڕا، لە چیڕۆکێکدا بە سرتە بەرگێکی مەرەخەسیان بۆ نووسیبووم. کەریم لە پۆلەکانی سەرەتایی. لە دێ ئەوڕۆ باران دێ. بۆ دێ باران ئەوڕۆ دێ. دایکم باران بۆ قوتابخانە دێنێ. منداڵەکان هەموویان کایە بە باران دەکەن. ئەوڕۆ باران گریا. باران سبەی دەبەنەوە. سبەی باران تەعتیلە. مامۆستا گوتبووی، ڕەنگی کوێستانچیەکان دەست لێ مەدەن، کە باران ڕۆی، کوێستانچیەکان ڕەنگیان زەردە و لێو بە بارن، لە شیعرێکی سەرەتانزادا لە دوور دیارن. دکتۆر لە کۆتایی نوسخەکەدا بە دزیەوە دەنووسێ، باوەڕ بکەن قاقایەک بۆ یادگاری قەت زەرەری نیە.